کن بۆ بەردەوامبوونی کاروانی ئاوەدانی پێشکەوتنی کەرکووک و مسۆگەرکردنی مافەکانیان دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بدەن. هاوڵاتیانیش ڕای دەگەیەنن دەنگی کەرکووک هەر بۆ یەکێتی و کاندیدەکانێتی چونکە یەکێتی داکۆچیکاری سەرسەختی مافەکانیانە و بەدیهێنەری خەونی کەرکووشیەکانە. وەستا رەسوول لێ پرساوی محوەری دوو ئیمام قاسم و ئاڤێستا محەممەد کاندیدی ژمارە 8 لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ئەنجومەنی نوێنەران و ژمارەیەك لە کادرانی محوەر کاسبکاران و هاوڵاتیانی بازاری حەسیرەکەیان لە شاری کەرکووک بەسەر کردەوە. لێ پرساوی محوەر داوای لە هاوڵاتیان کرد لە ڕۆژی دەنگدان بەپەرۆشەوە ڕوو لە ناوەندەکانی دەنگدان بکەن و بەسەربەرزیەوە دەنگ بە لیستی 266 یەکێتی و کاندیدەکانی بدەن، چونکە ئەو لیستە لە ئێستا و لە ڕابردوودا هەمیشە خواستی سەرجەم پێکاتەوە چین و توێژەکانی لەخۆ گرتووە و تێکۆشەوە بۆ بەدیهێنانی. هەروەک لێ پرساوی محوەری دوو ئیمام قاسم ماڵی چەند هاوڵاتیەکی لە گەڕەکی شەهیدان بەسەر کردەوە و گوێی لە خواستی و داواکاری و پێشنیارەکانیان گرت. لە بەرامبەردا کاسبکاران و هاوڵاتیان بەڵێنیان داوەک هەمیشە پشتیوانی لە یەکێتیەکان بکەن و دەنگ بە لیستی 266 و کاندیداکانی بدەن. بەڕاستی لیستێکی سەرکەوتووە و من بڕیارشم داوە تا سەر ئێسخان لە پاڵی یەکێتی بم و سەرکەوتنی یەکێتیم. بەڕاستی ئەم کاندیدانەش کاندیدی چاکن، زۆر باشن. ئێمەش ئەگە ئیش بۆ گەنجان بکەن دڵنیا بە ئێمەش لە پشتیانین. ئێمەش ئیش بۆ گەنجان بکەن چیتر مانەوێت. ئێمەش سەرکەوتنی ئێمە بۆوانەوەیە. لە قەزای دووبزیش هیوارەش لێ پرساوی محوەری دووبز لە چارچێوەی بانگەشە هەڵبژاردن بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بە ئامادەبوونی ئەرشەد ساڵح کاندیدی ژمارە 23 بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق لەگەڵ ژمارەیەك لە گەنجانی قەزای دووبز کۆبوو. لە کۆبوونەوەکەدا لێ پرساوی محوەر ئاماژەی بە ڕۆڵی گەنجان کرد لە هەموو سەردەمەکان و بەداینەمەوەی پێشکەوتنی کۆمەڵگە و سفکردن و داوای لە گەنجان کرد دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و لیستە سەوزەکەی مان بدەن. دواتر ئەرشەد ساڵح کاندیدی ژمارە 23 لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لە وتەیەکدا گرنگی پرۆسی هەڵبژاردنی ڕوون کردەوە و داوای لە گەنجان کرد دەنگ بدەن بە لیستە سەوزەکە، چونکە ئەو لیستە پارێزەری مافەڕەوەکانی گەنجانە. و لە بەرامبەردا گەنجانی دووبز بەڵێنیاندا دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بدەن، چونکە ئەو لیستە خەونەکانی گەنجان بەدی دێنێت. سەردانێکمان لە بۆ محوری شەش ئامادەبوونی خوێندکارانی شارۆچکەی دووبز کە بەڵێنیاندا بەڵێنیاندا بۆ لیستی 266 هەموو بە ڕوحی گەنجانە و بە ڕوحی خوێندکارانی یەکێتی بچنە سندوقی دەنگدان. ئێمەش بەڵێنیان پێدەین بە هەموو ئەو گەنجانە و خوێندکارانە کە لیستی 266 هەر ئیش دەکاتن بۆ گەنجانی کەرکووک و بۆ گەنجانی کوردستان. هەموومانیش ئامادەین لە ڕۆژی هەڵبژاردن بە گروپینێکی زۆرەوە بچین بەرەو سندوقەکانی دەنگدان، دەنگی خۆمان لوپاڵ بکەینەوە بەر دەنگی یەکێتی نیشتیمانی کوردستان کە لیستی 266 مانمانە. دەنگی خۆمان دووپات دەکەینەوە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بۆ لیستی 266 بە هیوای چاکبوونەوەی مامزەلال و گەڕانەوەی بۆ ناو گەلەکەمان. دەنگی خۆمان دووپات دەکەینەوە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان لیستی 266 لیستی مامەی گەورە و هەموومان سندوقان سەوز دەکەینەوە ڕۆژی دەنگدان ئینشاڵا. بەلێرە داوا لەسەر جەمە خوێندکاران و ئەو خوێندکارانە کە مافی دەنگدانیان هەیە بڕۆم بە رەسمخانی دەنگدان لە کاتی دەنگدان دەنگ بە لیستی ژمارە 266 بدەن. و هاوكار مصطفی، کانالی ئاسمانی کرکوک.